وەڵا چی باجەکەیە میلەت میلەت باجەکەیە حکومەتی عێراق حکومەتی عێراق بەخەم وڵاتەوە نییە حکومەتی حکومەت حکومەتی عێراق بەدەم بەخەم میلەتەوە نییە کاروباری ئێمەی عێراقی ئێمە بەدەست ئێرانەوە ئێرانی بە بەڕێوە حکومەتی هەرێمی هەر چاوەڕوانە خەتای دوو خەتایە خەتاکە بە زۆری حکومەتی عێراقە. وەڵی برامە ئەم مشکیلە چەند ساڵە هەیە بڕوا ناکەم بە دە ساڵیگە حل بێ لەبەر ئەوەی ئەمان پارەکە هەش بێت بە تەمای حکومەتن لە ڕئیسەکەەوە بێ بۆ ئەمان ئەمان بە تەنیا پارەکە نایەن لەبەر چی لەبەر ئەمانە بێت داهاتی خۆیان تەسلیمی بەغا بکەن بەغاش دەڵێ من وەری ناگرم بچە نانێرم ئەو مشکلەکەیە هەتا داهات نەنێرێ ئەمیش ئەویش نەنێرێت. جا هیچمان بۆ کرێ ئێمە واوتیشم وا من بوتم من بۆ مەکرێ بۆ مەکرێ نە بەخوا بۆم ناکرێ نا بەیانی کامە زۆر بە دەسەڵاتە چوومە هێنا کە دەبچەمە کرد ئا لەوێ هەتا ناتنا سەر هێڵبەرم نەوە دە من بڵێم چی لە دەست ئەوانە بڵێم چی من بەم ڕۆژگارە خەفەت بەوەوە خۆم تۆ برام مقابەلەی چی مەکەی ئەی چۆن وەڵا بۆ وەزەوە خۆم کە ئەم ئەم مەسولانەی کە لەگەڵ ئەمیرەتە وەڵا باجەکە هەر فەقیرەیە هەر باجەکە فەقیرەیە نا کێیە وایە وەڵا حکومەت هێرم لەبەر ئەوەی کە فەقیر و هەژار زەرەر بێنێ و باجەکەی فەقیر و هەژار بیە هەنا بۆچی نەیە خۆ بەخوا عێراق پارەی زۆرە ئێمە پارەمان زۆرە ئەم ڕێککەوتنەی کە هەرێم و کوردستان کە نایکات دەق بن هەرێمی کوردستانە پابەند نابێت بە داهات و نەوت و ئەمانە کە بیات کە ئەلاساسێ بیا بە مۆشەخۆر و فەرمانبەرەکانی خۆی بێخەمە بێساردە ئەگەر بێخەم نەبێ بێسارد نەبێت دەستیەکات داهاتەکەی دەگەل نەوتەکەی ڕادەستیەکات داواکەین کە ئەم حکوومەت هەرێمی کوردستانە باوکێکی چاک نییە بۆ مناڵەکانی کە باوکێکی چاک نییە بۆ مناڵەکانی خەمخۆریشی نییە بەڕاستی کە ئەگە خەمی خواردایە ویان لە مۆزەف و فەرمانبەرەکانی هەرمی کوردستان ناکرد ینی سێمان دو چوارمان لە دوای حکوومەتی عێراقەوە بێت زەرەرەکە وەڵا بەس ئێمە ئێمە زەرەرەکەی نایە بە ئارەزوی خۆیەتی داگەر بیا برا ئێمە قازانجەکەی نایە هەڵێ نایە بڵێ چی ئیتر ئاوایە بڵێم چی وەڵا ئیتر هەڵبەتە شتێکەی بنیاد ناوە لایەکەوە خەریکی شتێکەیە بۆیە بێباکە. وەڵا ئەوە بە تاڵەبانی و بە مەحسون بەرزانی بڵێ مڵکی ئەوانە ئەوانەی خۆن حساب بۆ یەک بەشەری خوا ناکەن هەمووی بووە بە ژنی ئەوان تێگەی هەمووی خەتای میلەتە.